بەڕێزان وەک دەزانێت ڕفراندۆم بڕێوەچ و بەڵام کاردانەوەی نێوخۆی و نێودۆڵەتی بە دوای خۆیدا هێنا بۆ وەرگرتنی زانیاری زیاتر دەچمالای بەرپرسی نووسینگەیکێنێن زیادی ئیسماعیل کە لە شاری بەغدا و لەگەڵماندا وەک دەزانین سبێنێ دانیشتنی ئەنجومەنی نوێنەرانی عێراق بەڕێوە دەچێت و حەیدەر عەبادی بەشداری دانیشتنەکە دەبێت زیاد سڵاوت لێبێت و ئەم کاتت باش زانیاری زیاتر لەو بارەی ولای تۆیە سۆکار ئەم کاتەی ئێوە بنێرانی کێنن باش ئەمڕۆ پەرلەمانی عراقی کۆبنەوەی لیژنەکانی هەروەها بڕیاریشە بەیانی دانیشتنی ئاسایی خۆی دەست پێ بکات جگە لەوەش حەیدەر عەبادی بانگهێش دەکرێت بۆ ئەوەی لەسەر چەند بابەتێ قسەی لەگەڵ بکرێت چونکە دوێنێ پەرلەمانی عراقی کۆمەڵێک بڕیاری دا هەروەها چەند لیژنەیەکی دروست کرد لە لیژنەی یاسایی لیژنەی ئاسایش و بەرگری بۆ ئەوەی کە ئەو بڕیارانە جێبەجێ بکرێت دیارە بڕیارەکان لە دیارترینیان ئەوە بوو بڕیاراندا ڕفراندۆمەکەی هەرێمی کوردستان نادەستوریە بڕیارەکی دیکە ئەوە بوو کە بڕیار درا بە ڕاگرتنی موچەی سەرجەم ئەو فەرمانبەرانەی کە بەشداریان لە پرۆسەی ڕفراندۆم کردووە هەروەها ڕێگە درا بە حەیدەر عەبادی هێز بجوولێنێ لە سەرجەم ئەو ناوچانەی کە هەرێمی کوردستان لە دوای 2003 کۆنتڕۆلی کردوتەوە هەروەها ئەوە دەمەوەش بڵێم کە وا بڕیارە سەرجەم ئەو خاڵە سنووریانەی کە لە هەرێمی کوردستان لە سەرجەم ئاراستەکان ڕابگیرێ جگە لەوەش بڕیارەکی دیکەیاندا ئەویش ئەوە بوو کە سەرجەم ئەو کۆمپانیانەی کە لە ناوچە کێشە لە سەرەکان کار دەکەن بە تایبەتی کۆمپانیا نەوتیەکان ئەم کۆمپانیانە دەبێ ڕابگیرێن کار نەکەن بڕیارە بەیانی حەیدەر عەبادی لە نێو پەرلەمانی عراقی لەگەڵ ئەندامانی پەرلەمان و هەروە دەستەی سەرۆکایەتی پەرلەمان دابنیشێت یان بوونی هەبێت لە دانیشتنەکە بۆ ئەوەی تاوتوێ ئەم بابەتە بکەن هەروە چۆنیەتی جێبەجێکردنی ئەم بڕیارانە دەمەوێت ئەوش بڵێم کە هەروەها ئایاد عەلاوی دەستپێشخەرێکی دیکەی کردووە ئەویش ئەوەیە کە داوای کردووە سەرجەم ئەنجامەکانی ڕفراندۆم هەڵبووە شێندرێتەوە جارێکی دیکە دەرگای گفتوگۆ لەگەڵ هەرێمی کوردستان بکرێتەوە بۆ ئەوەی بگەن بە چارەسەرێک سۆکار ئەم ڕفراندۆما کاردانەوەی لە شەقامی عراقی کاردانەوەیکی توندی هەبووە هەروەها وڵاتانی عێراق زۆر نیگەرانن لەوەی کە هەرێمی کوردستان ئەم ڕفراندۆمەی ئەنجامداوە بەڵام ئەوەی کە دەمەوێت تیشکی بخەمە سەر کوردەکان ئەوانەی کە تا ئێستا لە بەغدا ماوە نەو کوردانە نیگەرانێکی زۆریان هەیە لەوەی کە بە تایبەت ئەوانەی موچەیان لەسەر حکومەتی فیدرالیە چونکە ئەو بڕیارانەی پەرلەمان تا ڕادەیەکی زۆر نیگەرانی و دڵڕاوچێ دروست کرد هەندێک پێیان وا بوو کە ئەوان ئیدی دەبێت بگەڕێنەوە ئاخۆ ئەم سەرچاوەی ڕستەی خۆیان دەبێت چی بەسەر بێت چونکە تا ئێستا لەسەر حکومەتی عراق حکومەتی عراقیش بە بەراورد لەگەڵ هەرێمی کوردستان تا ئێستا لە قەیرانی دارایی کەمترە موچەی فەرمانبەران هەموومان جێگ دەدات بە شێوەیەکی ئەوتۆ کەم نەکراوەتەوە کۆی حکومەتی هەرێمی کوردستان کەمی کردوتەوە بەڵێ سۆکار بەڵێ سوپاس بۆ تۆڕی پێ